پرسیارت کردووم پڕ بە دڵێ یاد کردووم وێنەکانم دەرهێناوە و ماچ کردوون ماچ کردوون بیستومە زۆر پەشیمانی نوقمی ئازاری ویژدانی. قوربان چاوەکەم با بۆ جارێکی دیبی بەس با پرسیار بکەم لە لجنەکەی فەرموو. ڕاهێنان بە پیسە خۆ حازر کە بە شێوەکی جوان. هیوادارم ئەو کەسانەی کە وەرناگیرێن جارێکی تر بەختی خۆیان تاقی بکەنەوە بۆ پرۆگرامی داهاتوو لەگەڵمان ببن. ئاستی دڵداری نییە سۆز و بازایی نییە ئاستی دڵداری نییە سۆز و بازایی نییە ئاستی دڵداری نییە سۆز و بازایی نییە ئاستی فێری کردم. کاکە ڕێبوار گیان بۆ جارێکی کە پێم وایە خۆت زیاترە بێ ماندوو کەی خۆت ئامادەکەی باشە مۆفەقی سەرکەوتوو بی. چۆن بوویت؟ وەڵایی باش نەبووم. خۆ ئامادە نەکردبوو یان چی؟ وەڵایی تاخیر پێ ڕاگەیشتم لە بەوەش هیچ ئامادە نەبووم بەس گوتم هەر با بچم و. ڕۆڵەی شیرینم ئازیزەکەم ئارامی گیانی من دیدەکەم ئارامی گیانم The night is so unkind Bring by this night when I held you beside me And break my heart. تۆ توانی ماشەڵا ئینگلیزی زۆر باش بڵێی لەگەڵەوشا کوردیەکەش کە ئیڵێی شێوازێکی زۆر خۆش یانی شتێکی زۆر تایبەتە بەڵام پێویستت بەوەیە کە ڕاهێنان باشتر بکەیت بۆ جارێکی تر ئەمە ڕێی منە بەڵام حتمما ڕێی لژنەش وەرەگرم بزانم ئەڵێن چی ئەوانیش هەمان هەمان ئەو ڕێیان هەیە من داوای لێبردن لە تۆ ئەکەم. بۆ ساڵێکی داهاتوو ئەگەر هەمان پڕۆگرام دووبارە بێتەوە هەوڵی خۆتەی بێیتەوە؟ ئیشەڵا بەڵێ.